سلام علیکم. کاکە جان، ئەو پانتۆڕە منیە، دەمێ لۆم ڕازی کەن تەسکەمەوە، بەس نای ڕازی بکەن. دۆرێ کۆرە. بەرێ. چ قیاسێک بی؟ چەندی دەوێ بەڕای تو؟ برام سوالە ماتی چ قیاسێک بی؟ فەرقە؟ بۆ بلندم نەکردە فەرق. بڕۆ. چەند ساعت کەوەرەوە. ئەرێ کاکە، پانتۆڕە چی لێهاتەوە؟ کاکە، هێشتا بەردەستمانە تەواو نەبوو برام، بڕۆ نیو ساعت کەوەرەوە. سلام علیک. کاکە، وەی قیاس کە. چەندی؟ 15. ئاوەکە کاکە. با منیش شتە چی بکەم؟ چی بکەم؟ درۆ دەکەیەوە. من هاتمە تۆ پەناتمە خیاتی. کاکە، بڕۆ، تەواو نەبوو، نیو ساعت کەوەرەوە. ئەرێ کاکە، پانتۆڕە چی لێهات؟ کاکە، تەواو نەبوو، دەڕۆ نیو ساعت کەوەرەوە. ئەتوو مەقسەد چی لەگە پانتۆڕی من؟ ئەتوو پەیوەندی خۆشەویستی لەگە پانتۆڕی من هەیە؟ لۆی لا دەبێ ساعت 12 ئیشت پێ بیتن؟ چ لەگە پانتۆڕی من هەیە؟ کورە تۆ تەواوی. لۆ؟ پانتۆڕ تو کچە چییە؟ ئەی دەڕۆ کاکە، کا گوندێ پانتۆر، کورە با نەدەمە بەر قەسا ناستا بە خۆم چارەکەی. درۆشتەکە کاکەوە. وەرە بەردەرێ، وەرە. بە شەڕەف. وەرە بەردەرێ، وەرە کاکە، وەرە. کورە خورە، تۆ جوانتر چام کردیە. وەرە کاکە، واسمان لێ بنێ، دەی. ئاوا لە بەردەکەم لە جەژنێ. وەرە بڕۆ، منت بشێ، کوری بەردەکەی لەبەرکە، بڕۆ دەی. مریا پانتۆڕش بشێ. کاکە، قەش فەرسیەوە کردێ، دەی. کورە حەیوانە، لەولا قەشمەر. ئەوە سەیری لێ بابەت. خوێری. بە سەیری من دەدەی؟ کورە حەزەکەی بە خیالی شێت دەباتیم. ئەمن داهێنام بۆ سەوەی دەکەم. بڕۆ دەست بەرێ کۆنە. ئێ غەمە نەبێ، باشە باشە، بەرچاوم بەخێر حیاتم، سەرچاوم سەرچاوم. ئەوە چی کورە؟ ئەوە cellphone ە بابا. قوزەر خۆ دەست مۆبایلە دەورێ کردیە. داهێنانم پێ کرێ، داهێنان cellphone. داهێنان سەتی بەرە لە خەشمە فلی وەرێ وەڵا. بەخیار لێم دەدەی؟ کورە چاو دەردێ مەتیم. ئەمن داهێنان بۆ خیارێ دەکەم. بڕۆ داهێنانی پێ کە ئیستفادەش دەبی لە بۆ خۆت. باگە گیان، سایکەشی نەکەی مەعدەشی خراپ بەرە. بڕۆ تەقو مەتیم. ها عەمە، کۆی؟ وەڵا هیچ باش نیمە. لۆ چ بووە؟ کابرا دەمێری تەلەفۆنی کرد، گوتی مێردی دەکەم، داخوازی واتێ. بۆ کامانەوە؟ ناوی جلکی لەبەر دەکرد. واساتیم بەخۆم جەو نییە، گۆرانش عاتفی بێکە. دڵپەتە ماتەم تێمەگرە، برسیمە چاوەڕوانم، دڵپەتە ماتەم تێمەگرە. منی باو باپیر برسی. هۆستە نووسی عەمەوە. دیسان عاشقەکان بوون بە فلیم، یەکەم جار دەستی پێکرد، ئاخیرەکەی تەواو بوو. عاشقەکان مەبەن بۆ کۆمکان، جۆکەری فڕێت دەن. ئەگەر کارەبای ڕەیسی کوژراوە، وەرن مۆلیدەی دڵم پێکەن. پێویست بە بەنزین ناکا، قەترەیەک وەفای تێکەن. خۆشەویستم بەجێ هێشتم عەلی. قسەکانت گەلەک جوانە، بەس کەس نیە لەناو دەوتدا. زۆر ناڕۆمانسی، تۆ لەمانەی عەشق نازانی. وەرە قوز زۆر قوردەتی مەرێ وەڵا. تخوا تخوا، یانی بەجێ چەند ملت هەیە؟ یەک. ئێ مادەم دوو کە قەرتکە ئەویش بشکێنە دەی. ئەدەبسز. فارکە فارکە. وەڵا چەند؟ وەڵا ماوە هەشت. بەس کورەکە لەک ناخۆشە ها؟ ئەنێستان بە بیر دێتەوە بە قورعان. ڕا تەلەفۆنێک کەشکام کەم لێم وازم نەبینە. ڕەقەم حەفت گەلێک جوانە. وەڵا وێ ڕەقەم حەفتی کریستیانۆ زۆر جوانە. مێردی دەکەی؟ باش باش. ڕا ڕا وشتەکە. ئەی وەرە علاقەت پێ دەم دەم کاکە بینە. وەرە زامەکانم دێتە خوارێ. کورە مەخۆ کاکە، وەرە مەخۆ. قلم مێردی دەکا وەرە. کورە مەخۆ کاکە. شتی وانیە. کورە مەخۆ. زای چی ئێستا؟ ئەگەر نەڕۆیشت بە قەت نەمدێشت بڕۆ. بەس بڕۆ. هاتی فری مەرەوە. سەکەی بکە. بەسە کورە، خەوی مەخۆ دەی، چ نییە؟ کورە غەمنە چ بخۆم، با قورعان بەس دەستم برم کەم 100 کەس مەمنونە. والله کورە. وەنیە؟ ئەرە ئەوی ڕۆژێ نییە 50 کەس مزاڕیان کرد، یا گوت حەمە قلیمەیە. کورە خەوی بێ مەخۆ، نا هیچ نییە. بەس کورە بریا بەجێ نێژدوام، گەلە خۆش بوو. باشی بابا، باوەڕ نەتیجە بوو بابا. ئێ. وەڵی دەرنەچوو. ساقی بووی؟ ئەرێ وەڵا ساقی بوو بابا. On the beef. Oh, oh my God! Oh my God! Randy Orton with an RKO out of nowhere! ساقی دەبی لۆ لۆ ساقی دەبی. بابا بابا بابا. چ بووە کوڕ؟ شای پیس بپرسە. چ بووە؟ کوڕەوە ناسع ناسع. چەند؟ 51 ملیۆن. لێرەوە. ڕا بە تەلەفۆن خزمانەکەم پێم تەقن. ئەلو سدیق، کوڕم نۆت هەفتەی نییە لە ئەفریقیا یەکەم بووە. ڕا کوڕم حەق بێنێ با پێم تەقن. ئەلو عەبدولسەدرەدین، کوڕم 127 نییە. دەمزانی ساقی دەبی. لو بابا لو درزم لوینای. بەخوا جار ناجع بیوە. کوڕم ناجع بووی. هەر وەڵا بابا ناجع بووە، زای درم چەند خۆشە. دەمزانی ساقی دەبی. سیقەم پێ ناکەم کاکە. لۆ سیقەم پێ ناکە کاکە، وتم ناوەکەم بخینەوە. ڕا خۆیەک ناوە. ئەرێ بەخوا. ناوی منیش تێدایە. ئەرێ وەڵا. دەمزانی ساقی دەبی. لۆ کاکە لۆ. ئەوە فۆتۆشۆپە، بڕۆ ئەسلیەکەم لە بۆ بینە. باشە باش حەمە گیان، ئاوەرە پارکی باشەوە لێم درە چاوەڕێت دەکەم. داڵە بێتە بەخوا کابرایەکی بەغیرەتە. چێ حەمە خۆمانە؟ وەڵڵاهی سەلامەکی بەغیرەتە. چیان ئەمەی دەرێن؟ برا حەمە ها ئەوی ڕۆژێ لەسەر کۆترێکی کابرا و کۆتری کوشت. وەڵا وا نابینم بەس سنیە. برا بەخوا زۆر بەغیرەتە. تاقی بکەینەوە؟ با تاقی بکەینەوە. باش. ئەرێ کاکە ئەمن تا لەوی نایەتە ئێرانە. وەڵاهی حەمە لە پارکی بێزار بووی کورە دەبا چی پیاسەشی بکەین چیە؟ دە بڕۆ با بڕۆین. دە. زان چمە بیر هاتەوە لێرە؟ لە یەکەکمدا پاش مانگە چ بەخۆی هاتەوە گۆتی نیکۆتینە پێم تەرک ناکرێ. هەرە لێرە. نەمگوت بەغیرەتە؟ ئەدی کو؟ چیەوە؟ ئەرێ. کورە ها کورە نەمگوت بەغیرەتە نەمگوت بە قورعان بەغیرەت. کورە چۆکم مش ناکات چۆ کو کاردەم. بار بێنە بار بێنە بار بێنە دەی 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 با نەشێ دەی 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 با نەشێ دەی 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 با نەشێ دەی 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 دەی. خوایە بەس ئەمە جارێ نازیان بکەی لەو دەردو بەلایە قورتار بم خوایە گیان ئامین. ئالۆ. حەمە کوی؟ باشی برام. نایە پارچی بخینین؟ نا ئەڵێ کاکە من نایەمە پارچی لۆ خیندێ. کاکە لۆ بەم مەرن ئەمن دێم پێم ناخۆشە بەڕاستی ئەو دارانە دەبینم ئاو نەدرێ هەر لە ڕووی ئیسلامیشەوە گوناحە بەڕاستی. ئەخۆ شەریف کردی لۆ چی کاکە؟ لۆ خۆم شەریف کردە کاکە. دە بە سەف شەش گەڕایەوە دەزانم. نا بە سەف شەش نییە من گەڕایبوومە مزگەفت هەر بەخۆم خولیای موسڵمان بوونی خۆم بوومە تێدەگەی ئەوە بەتەماشم حەج و عومڕەش بکەم قەپات کەم. وەرن وەرن وەرن. ئەرێ کاکە تەلەفۆن لۆ ناگری نازانی لە سێ 106 هاتەوە؟ کورە کاکە. لۆ هاتنی ئێرە؟ کورە خەبەرش خۆشتان دەوێ. دەزانم سێ پێم برێ. ها ئەوە کارتەکە. تەماشاکە ناجع بووە. پیرۆزە پیرۆزە. 76 مینەیە. زمان لۆ دەکەی؟ اللە اکبر اللە اکبر. کاکە بانگی دا داخی دەبی لۆ مزگەفتێ. ئەرێ عەیبە برام بانگی چێ ئەو بەس سەفی شەش بوو. یانی داوەتمان دەکەی. داوەتان دەکەم بڕۆ با بڕۆین. کورە وەچی واتین بە قورعان لێم دا. عەفوو برام داوا لێبوردنمان هەیە زەر بوو. احتیاجە برام. باشە برام گەلم. براتی وەرە ئیجازە مارکێتی وەرگرتە. نا سوپەر مارکێتی وەرگرتە. براتی پێش شارێکی بگرێ تا شارم کڕیوە. بە قورعان خۆش نابم. بە قورعان تەلەفۆنم بری دەکەم بە خۆی ڕاوەستێ. کاکە وەرە کاکە. چیۆ کاکە؟ مشکل لە ماعەک. برا تەماشا یەک دەقە وا گۆرانی ڕێگرن. ئیجازە و پاسەپۆرتم دوێ جارێ. پاسەپۆرت جوای ئیجازەی دەی بابە دەی. تەختیزمان دێ. تەختی چ بابە ئێستا مۆدر مۆدری ڤاڕیە. یەک دەقە. هەر ئێستا ڤاڕەکمان لێ بینم برا. سامان. بەرێ سەیدی سەیدی هات بەرەوەی دەقە. هاتمە بەبێ تەکلیف لێی دایە. لێرە پێش. ئەی هەواری لۆ سناعە کاکە لۆ سناعە. نەمگە پێ چا دەکەم. قسەی مە کورەتی قسەی مە. هەتی من جازە ژیرە. دەبڕۆ دە لە خۆم گۆرانەکەی پێکەم. My mamacita, my señorita. بەخێر علیکم السلام بەخێر فەرموو. سلام علیکم. سلام علیکم. علیکم السلام بەخێر بن کاک. سلام علیکم. بەخێر بن سەرچاو سەرچاو. بەخێر بن. کاکە بەداخەوە بەخوای ئەمە نەمازای برات مردێ پێشەوەی لە دەرێ بوو لە فەیسبووکی دیکمان. چ بکە فەقیرە نەیزانی ئەگەر نا جومعەی دەمرد. بەداخەوە برام ئەرێ ئەوە بەچە مرد کاکە؟ کاکە لە جادەی دەپەڕیەوە سارە لێدا بردمانە خەستەخانەی بەس وەڵا نارم برای خۆم بوو. نوری لێ دەباری بەس دکتۆر گۆتی ئەوە لایتی سارەی پێدا عاسێ بوو. خوا کاک سەر پیاوەکی چاک بوو هەزار ڕەحمەتی لێ بێ. هەزار ڕەحمەتی لێ بێ. هەزار ڕەحمەتی لێ بێ. کاکە یەک شتی خراپ بوو قەت زۆر تاخیر دەکرد. وا. وەڵای کاکە کچەکیش بێڕێز و بێڕێز. وا. ئەرێ وەڵای بەس سەلام و شەق شەق بابوو. وا. لە قەبری برام بم کە برادەری وەچین گوێ هەیە. وا. قەشمەر نەبڕێنێ تمەیە. وا بوا بێ لە مدانەیە. هیچ پوزینە.